هاوڕێ. بۆ وەسفی هاوڕێیانم دەنووسم بە دڵ و گیانم بۆ وەسفی هاوڕێیانم دەنووسم بە دڵ و گیانم بە دڵ هەر لە لاتانم بێ ئێوە خاڵیە ژیانم بێ ئێوە خاڵیە ژیانم. ئەگەر ژیانم گوڵێ بێ هاوڕێ گەڵا و پەڕیەتی گەر ئێوە ئاسوودە بن بۆ من هەر ئەوپەڕێتی دنیا هەمووی ناسیاو بێ بۆ من هەموو شتێ شیاو بێ سپی لە جێی بەختی سیاو بێ لە نێو خەڵکیدا بەندە بە تەڵی ئەفراسیاو بێ بێ سوودە ئەگەر ئەمن وەک داماو و قەلەندەر دوور بم لە دۆست و برادەر دوور بم لە دۆست و برادەر. سینەم ماڵێکی قفڵە سەر لێشێواو و غافڵە لە دووری هاوڕێیانم سەرگەردانی ڕێیانم. هاوڕێ ڕاستەقینەکان دوور لە ڕک و کینەکان. هاوڕێ ڕاستەقینەکان دوور لە ڕک و کینەکان دڵسۆز و بە پەرۆشن بێ من خۆشی نانۆشن بێ من خۆشی نانۆشن.